ئەی تەمەنی پڕ ئەسرینم ئەڕۆی ئاوڕ نادەیتەوە. لەگەڵ هەموو هەنگاوێکتا لە عومری من ئەسڕیتەوە. خۆزگە منیش وەک پەپوولە گشت تەمەنم وەرزێک بوایە. دوور لە خەم و تاڵی ژیان تەنیا گوڵم بناسیایە. ڕێگام سەودای تەنیاییە و کەسێک نایە بۆ سەردانم. ئیتر چی بکەم لەم تەمەنە کە لە هەمووی پەشیمانم. لە گریانی مناڵیما پێکەنینم بە خەم دەهات. کەچی ئێستا خەم دەریایە و بۆ کەنارم شەپۆل ئەدات. لە سەد جارا تەنیا جارێ زەردەخەنە دێتە میوان. وەک سێبەری لای ئێوارەی خۆرنشینی دارەرخەوان. ئەی هاوڕێیان! چاوم نوقمی نیگارێکی پڕ بەهارە. تاسەم وەری بەڵام هێشتا خۆشەویستیم هەر بێدارە. ئێستاش گەڵای عومری گەنجیم وەکوو پاییز هەڵوەریوە. کێ وەکوو من تەم و غوبار پەنجەرەکەی داپۆشیوە؟ ئەی تەمانی پڕ ئەسرینم ئەڕۆی ئاور نادەیتەوە لەگەڵ هەموو هەنگاوێکدا لە عومری من ئەسڕیتەوە لە عومری من ئەسڕیتەوە خۆزگا منیش وەک پەپوولە گشت تەمانم وەرزێک وایە دوور لە خەم و تاڵی ژیان تەنیا گوڵم بناسیایە تەنیا گوڵم سڵاوی شیعر و خۆشەویستی لە ئێوەی ئازیزان لە شیعرنامەیەکی تردا هاتوومەتەوە خزمەت ئێوەی ئازیزان لەم پڕۆگرامەدا دەچینە نێو دیوانە شیعری شاعیرێکی گەورە شاعیرێک کە خزمەتێکی زۆری بە دونیای ئەدەب و گۆرانی کردووە ئەمڕۆ ئێمە و ئێوە ئەچین پیاسەیەک بە نێو گوڵزارە شیعرەکانی شاعیری گەورە ئەحمەد محەمەد دا دەکەین. زۆربەی ئەو گۆرانیانەش ئێمە گوێبیستی بووین و لەگەڵ گۆرانیەکان یادەوەریمان هەیە. ڕەنگە کەم کەسیشمان بزانیبێتمان ئەم گۆرانیانە شیعری ئەحمەد محەمەدن. وەکو شاعیری گەورەی کورد خوالێخۆشبوو شێرکۆ بێکەسیش دەڵێت، شاعیرێکی نموونەییە و پسپۆڕە لە شیعری گۆرانی. ئەحمەد محەمەد شاعیرێکی لیریکیە و تایبەت شیعرەکانی تایبەتە بە گۆرانی و زۆربەی گۆرانەکانیش وەکو ئاماژەم پێدا کراوە بە گۆرانی. لە شیعرنامەدا ئەمڕۆ کۆمەڵێک لە شیعری ئەحمەد محەمەدتان پێشکەش دەکەین بە ئومێدم بتوانین حەق بە شیعرە جوانانە بدەین. ئەو گۆرانیانەی کە پێشتر گوێمان لێ بووە ئەمڕۆ بە شیعر پێشکەشتانی دەکەین. کاک سامان سڵاوت لێ بێت. سڵاو لە تۆش. باشیت؟ زۆر سوپاس. هەستی گیان دەست خۆش بێت. سپاس. بەڵێ خۆشەویستان کاک سامان پێش ئەوەی دەست بکەین بە پڕۆگرامەکە دەمەوێت بچینە لای ڤیتیەک کە ئامادەمان کردووە لەسەر ژیاننامەی مامۆستا ئەحمەد محەممەد پێکەوە بینەری ئەم ڤیتیە ئەبین دواتر دەسەکەین بە شعرنامە و یەکەم شعری شعرنامەتان پێشکەشەکەین. لە ڕوخساری من مەڕوانە خۆر لە چاوما قەت هەڵنایە کە بە خەندە بۆ تۆ دوێم قوڵپی گریان لە ناخمایە. ئەحمەد محەمەد لە ساڵی 1967 لە گەڕەکی کانێسکانی شاری سلێمانی لەدایک بووە. هەر لەگەڵ دەرکەوتنی بەهرەی شیعرنووسیندا بەهۆی خامە ڕەنگینەکەیەوە بووە یەکێک لە شاعیرە دیارەکان، بەتایبەتی کە بە ڕادەیەکی زۆر خۆی بۆ شیعری لیریک یەکلایی کردەوە. ئەی تەمەنی پڕ ئەسرینم ئەڕۆی ئاوڕ نادەیتەوە لەگەڵ هەموو هەنگاوێکتا لە عومری من ئەسڕیتەوە. خۆزگە منیش وەک پەپوولە گشت تەمەنم وەرزێک بوایە دوور لە خەم و تاڵی ژیان تەنیا گوڵم بناسیایە ڕێگام سەودای تەنیاییە و کەسێک نایە بۆ سەردانم ئیتر چی بکەم لەم تەمەنە. کە لە هەمووی پەشیمانم. ئەحمەد محەمەد خاوەنی دەیان نامیلکە و ئەلبووم و دیوانە شیعرییە و لەسەر ئاستی کوردستان و وڵاتانی ئەورووپاش بەهۆی کارەکانییەوە چەندین ڕێزلێنانی پێ بەخشراوە. شاعیری گەورە شێرکۆ بێکەس لەسەر شیعرەکانی ئەحمەد محەمەد دەڵێت. کاک ئەحمەد محەمەد یەکێکە لەو شاعیرانەی ماوەی چەند ساڵە کە زیاتر خۆی بۆ ئەم بوارە تەرخان کردووە، واتە شیعری گۆرانی ڕۆمانسیانە ئەنووسێ. ئەمەیش دەستپێشکەرییەکی جوانە بۆ ئەوەی بەهرەکان شوێنی ڕاستەقینەی خۆیان بدۆزنەوە. بەناو ئەحمەد محەمەد ئەناسین ک بێ نهایەت ڕەنجی کێشا، زەحمەتی کێشاگە، شایەد بیشتر لە 250 دانە شێعری وتووە بۆ ئاهەنگەل ئێمە. هەروا کە ئەزانن ئەوانە کە ئەهل شێعرن ئەزانن ک هەر شاعرێ ناتوانێ بۆ ئاهەنگ شێعر بێژێ. فرمێسک. من کە دڵم پڕ گریانە بەڵام چاوم مەشکی نییە ئاخۆ خودا ئەم گریانە لە ناخمدا لە پای چییە؟ من دەگریم و چاوم وشکە هەرچەند ئەکەم فرمێسک نایە. خۆزگە هەموو هەوری دنیا لە ناو چاوی منا بوایە. تا تێر بگریام بۆ ئەو ڕۆژەی دەریای چاوم بوو بە بیابان، فرمێسکیشم نەمایەوە تا لە چاوما بێتە باران. برای ئازیزم کاک ئەحمەد محەمەد یەکێکە لەو کەسانی کەوا یەو شاعیرانی کەوا ئەمڕۆ کەم هەیە لە نمونەی ئەو بەڕاستی من نامەوێ وەسفی بکەم چونکە بەرهەمەکانی خۆی شایانی ئەوەن لە ڕێی بەرهەمەکانەوە باسی بکەیت و وەسفی بکەی بەڕاستی. تو ئەو. هەستناسک ئەحمەد محەمەد زیاتر لە 300 شیعری لەلایەن هونەرمەندانەوە کراوە بە گۆرانی کە ئەمەی ئێستا پێشکەشتان دەکەین چەند نموونەیەکن لەو گۆرانیانە. لە ڕوخساری من مەڕوانە خۆر لە چاوما قەت هەڵنایە کە بە خەندە بۆ تۆ ئەدوێم قوڵپی گریان لە ناخمایە. ئەوسا زانیم بێ ئاگا بووم تا ئێستاکە چیم نووسیوە. دەسەکانم پڕ کە لە گوڵ تا دڵم بەم بە گیانێ. هەڵاڵە بووکی بەهار، چاو گەشی دەشت و کۆسار. وەرە با لەم سەیرانە، بدوێین بە ئازیزانە. ئاوازی من هاژەی ئاو، سەرنجی تۆش خۆرەتاو. نیگات ڕێژنەی بارانە، دائەکا لەم سەیرانە. وەرە کزەی هەناسەم، بۆ مەیلی تۆ پڕ تاسەم. با لە نێو باخی بەهار، بۆ یەک بژی بێ ئازار. هەڵاڵە بووکی بەهار چاو دەشتی دەشت و کۆسار هەڵاڵە بووکی بەهار چاو گەشی دەشت و کۆسار وەرە با لەم سەیرانە بدوێین با زیزانە وەرە با لەم سەیرانە بدوێین بە ئازیزانە. ئاوازی من هاژەی ئاو، سەرنجی تۆش خۆرەتاو. ئاوازی من هاژەی ئاو، سەرنجی تۆش خۆرەتاو. نیگات ڕێژنەی بارانە، دائەکا لەم سەیرانە. نیگات ڕێژنەی بارانە ئەکا لەم سەیرانە هەڵاڵە بووکی بەهار چاو گەشی دەشت و کۆسار هەڵاڵە بووکی بەهار چاو گەشی دەشت و کۆسار وەرە با لەم سەیرانە بدوێین با ئازیزانە وەرە با لەم سەیرانە بدوێین بە ئازیزانە. بەخێر بێیتەوە دەنگ خۆش کاک سامان ئەمڕۆ پرۆگرامەکەمان زۆر تایبەت دەبێت چونکە ئەمڕۆ ئەو شاعیرەی کە ئێمە تایبەتمان کردووە بە شعرنامە شعرەکانی هەموو کراون بە گۆرانی هیچ شعرێکمان نەدەزیۆ نەکرابێت بە گۆرانی زیاتر لە سەد شعری کراوە بە گۆرانی بەس ئەمڕۆ ئێمە ئەو گۆرانیانەمان هەڵبژاردووە کە تایبەتن من تۆ زۆر بەخۆی هەستێکی زۆر جوانی هەیە لە نووسینی شعرا من هەموو جارێ وتەیەکم هەیە ئەڵێم عاشقان و ئەوین دۆستان با هیچ شتێک نەڵێن ئەحمەد محەمەد هەستی ناخی ئەوانی وتووە. هەموو شتێکی وت. دەستەکانت خۆش بێت. دەمەوێت ئەمڕۆ زیاتر بە شعر پرۆگرامەکە بەڕێ بکەین لەبەر شعرەکان و گۆرانیەکان زۆر تایبەتن و ئەو گۆرانی کە ئێستا شەڵاڵە وتت لەلایەن هونەرمەند ئەیوب عەلیەوە کراوە بە گۆرانی و و ئەی تەمەنی پڕ ئەسرینیشم هەموومان ئەزانین ئیکێ خوالێ خۆش بوو کەریم کابان سڵاو لە گۆڕەکەی ڕۆحی شاد بێت ئیشاڵڵا. خۆی ڕاستیەک هەیە با من حەزەکەم ئەوە بڵێم هەموو ئاوا هەموو شعرێک ئاوازێکی تیایە گرنگی گۆرانیبێژ لەوەیە کە تۆ ئاوازەکەی تیا بدۆزیتەوە هەموو شعرێک بۆ خۆی ئاوازێکە. هەمیشە گۆرانیبێژ کە شعر هەڵەبژێرێ نابێت تۆ شعر بکەی بە بەر میلۆدیە لە ڕووە مۆسیقایەکەوە بەڵێ لە ڕووە هونەرێکەوە ئەبێت تۆ میلۆدی بکەی بە بەری شعرە چونکە وەکو ئەوە وایە تۆ کەسێک بێنی بە قیاسی خۆی جلێکی بۆ بکەی نەک تۆ جلەکەت کردووە کەسێکی بۆ بێنی بیخەیتە ناو جلەکەوە. ئەوە لەبەر ئەوەیە ئەبێ هەمیشە شیعر ئاواز بکرێ بە بەریا بۆیە ئەو ئاوازانەی محەمەد ئەو ئاوازانەی گۆرانیبێژان هونەرمەندان کە کردویانە بۆ شعرەکانی ئەحمەد محەمەد بەڕاستی زۆر جوان و زۆر ئیشی جوانیان تێ زۆر جوانە و گۆرانی زۆر جوانیشی لێ بووە لێ ئەوەی کە بزانم ئەحمەد محەمەد بۆ خۆی ئەبێ لە هەموو شعرێکی ئاگادار بێ کە میلۆدیەکەی چییە. زۆر تاکید لەسەر ئەو شتە ئەکاتەوە بەڵێ. ڕاستە. دەستەکانت خۆش بێت. ئەچینە لای شیعرێکی تر کە هونەرمەند دیار قەرەداغی کردێتی بە گۆرانی. زۆر تایبەتە ئەویش. با پێکەوە پێشکەشی بکەین کە شیعرەکە بە ناوی وێرانەیە. لە ڕوخساری من مەڕوانە، خۆر لە چاوما قەت هەڵنایە. کە بە خەندە بۆ تۆ دوێم، قوڵپی گریان لە ناخمایە. نە گریانم خەنداگرێ و نە فرمێسکم گوڵ دەرەکا، زەردەخەنەش بێتە لێوم دیارە دڵم فریو ئەدا. ئاسمانێکم بێ ئەستێرە و دەریایەکم بە بێ شەپۆل، وەک پەیکەری بێ ناونیشان لە وێرانەی شارێکی چۆڵ. کانی چاوم وشک بووە، دڵ و هەستم وەک بیابانە، وەکوو مردوو خۆمەبینم کە بێخەم بم لەم ژیانە. ئەوەی کە هەست بە ژان نەکا دیارە کە خەم نایدوێنێ. خەمە هەوری گریان دێنێ و لە چاوانما دەیبارێنێ. دەستم دەگرێ بۆ گریانی بێ سەبووری و ناهەمواری. کە خەم دوور بێ وا هەست دەکەم هۆشم نییە بە بێ داری. لە ڕووخساری من مەڕوانە خۆر لە چاوما قەتەڵ نایە لە ڕووخساری من مەڕوانە خۆر لە چاوما قەتەڵ نایە کە بە خەندە بۆ تۆ دوێم قوڵپی گریان لە ناخمایە وای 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 نە گریانم خەندە ئەگرێ و نە فرمێسکم گوڵ دەرەکا نە گریانم خەندە ئەگرێ و نە فرمێسکم گوڵ دەرەکا زەردەخەنەش بێتە لێوم دیارە دڵم فریو ئەدا وای وای وای. ئاسمانێکم بێ ئەستێرە، دەریایەکم بە بێ شەپۆل. ئاسمانێکم بێ ئەستێرە، دەریایەکم بە بێ شەپۆل. وەک پەیکەری بێ ناونیشان لە وێرانەی شارێکی چۆڵ. وای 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 وای. دەستان خۆش کاک سامان کاک هەستی بەخێر بێنەوە و دەستان خۆش بێت. ئەوە شەریکێکە لەو گۆرانی تایبەتانەی لە نێو هونەری کوردیدا هەوادار و گوێگرێکی زۆری هەیە میلۆدیەکی جوانی هەیە بۆ هونەرمەند دیاری قەراخی ڕێز خۆشەویستمان بۆی هەیە بەڵێ کاک سامان شعرێکی ترم لایە کە کاک هەستی حەزەکەم ئەمجارە تۆ بۆمان بڵێ ئەم شعرە باشە بەڵام لەگەڵم بن بە شعرەیە ئەی خوێنینەوە دواتر بە گۆرانی بۆمان بڵێ کاکە جارجار بەشدارم بە لەگەڵ بەشدار بێ لەگەڵمان باشترە نە باشە بە خەندەوە. دڵنیابە بە مەرگیش بێ ئەم نیگارە جێناهێڵم دڵم بولبولی شەیدایە ئەم بەهارە جێناهێڵم خەمی دووریت وەکو دۆزەخ هەموو ناخم مەسووتێنێ وەک وەکو پاییز لە بەهارە بە جارێ دڵ ئەوەرێنێ. زۆرە ترسم ڕۆژانێ بێ کە نەتبینم بە یەکجاری لە ناخی سینەدا عەشقت لە دڵ دەرکەم بە ناچاری دەسا وەرە دەسا وەرە لەم غوروبە دەرم بێنە بە یەکجاری لە دووری تۆ گۆشەگیرم ئەو دەمانەم لە بێزاری ڕێگای دوورم یادی تۆیە. مەڕۆ نەبا نەتبینمەوە. تۆ بارانی بۆ پشکۆی دڵ بڕژێرە نێو ئەوینمەوە. دە بڕوانە هەردوو دیدەم سیاپۆشی ڕەنگی تۆیە. ڕێگام بەرەو تەنیاییە و. دڵم کەیلی دەنگی تۆیە. ڕێگام بەرەو تەنیاییە و دڵم کەیلی دەنگی تۆیە. دڵنیابە بە مەرگیش بێ ئەم نیگارە جێناهێڵم. دڵم. بەجارێ دڵ ئەوارێنێ خەمی دووریت وەکوو دۆزەخ هەموو ناخم ئەسووتێنێ وەکوو پاییز لە بەهارا بەجارێ دڵ ئەوارێنێ. دەست خۆش کاکە هەستی هەر بژیت دەنگت خۆش بێت ئیشاڵڵا کاک سامان بچینە لای گۆرانیەک و لای شعرێکی تر. بەڵێ بێگومان فەرموو. با من مۆسیقاکەش ئامادەکەم و مۆسیقاکەش ئامادەکە بێگومان ئەگەر شعر مۆسیقای لەگەڵ بێت خۆشترە بێت تاموچێژێکی جیاوازتری ئەبێت. چم بەبەر یەکا زیندووە بنەوە. ڕاستە. دوا ئاواز. دیسان شەوە، ئاخ لەم شەوە. چاوی دنیا مەستی خەوە. هەر من هەر من نەبێ بیر و هۆشم سەودا سەری چاوی ئەوە. مناڵی من کەی دێتەوە دەرگای خۆزگەم بکرێتەوە. دەرم بێنێ لەم غوربەتە ڕۆژی ڕوونم هەڵبێتەوە. دەستم پڕ بێ لە گوڵ و باران. چاوم دانێم لە سەر ڕێتان. بە خەندەوە دوا ئاوازم نەوایەک بێ بۆ غەریبان. لە دووڕێیانی هات و نەهات چیڕۆکێکم پڕ بەسەرهات. لە تەنیایی تەنیاترم ژینم پڕە لە مەرگەسات. دیسان شەوە ئەخلام شەوە چاوی دنیا مەستی خاوە دیسان شەوە ئەخلام شەوە چاوی دنیا مەستی خاوە. هەر من نەبێ بیر و هۆشم سەودا سەری چاوی خاوە هەر من نەبێ بیر و هۆشم سەودا سەری چاوی دیسان شەوە ئاخ لەم شەوە چاوی دنیا مەستی خاوە هەر من نەبێ بیر و هۆشم سەودا سەری چاوی ئاوە هەر من نەبێ بیر و هۆشم سەودا سەری چاوی خوا. دەست خۆش بەخێر بێیتەوە. سڵاو لە هەستی مامۆستا ناسر بەڕاستی میلۆدیەکی زۆر جوانە. زۆر زۆر تایبەتە. و تێکستەکەش زۆر جوانە. ڕاستە. جوانتریان کردووە. جوانتریان کردووە بێگومان حەزەکەم وەکو وتم ئەمڕۆ حەزەکەم بەس شعر و گۆرانی بڵێین هەر وایە. کەمتر ئەوە ئەحمەد بکەین. محەمەد واتە شعر و گۆرانی. باشە بەڵام جگە لەوەی ئەحمەد محەمەد شعری بۆ خۆشەویستی و بۆ جوانی و بۆ گۆرانی نووسیوە شعری نیشتیمانیشی هەیە. بەڵێ بێگومان. حەزەکەم ئەم شعرەش بخوێنینەوە. ئازادی ئازادیم بۆ بێنەرەوە زۆر لە مێژە ئێمە دیلین کەرکووک من و تۆ هەمیشە دوو عاشقی پڕ ئەوینین زۆر لە مێژە خۆشەویستی لە ناخمانا سڕنەوە. ساڵانێکە لە خاکی خۆت داری ئاڵات ئەبڕنەوە. دەبا ئاشتی هاودەمت بێت ئیتر بە گڕ چاوت نەشۆی. خەمی ئاوارە و کۆڕەوت بۆ گەرمیان و کوێستان نەخۆی. با هەناسەی ئاسمانی تۆ بە دووکەڵ چاوی نەڕێژێ، دڵی دایکی شەهیدی تۆ ئازارێکی تر نەچێژێ. ملوانکە. بەڵام دیارە یەکەم حەرفی ناوی منە بە گەردنتا هەڵواسراوە. چۆن ئەم حەرفە باڵا بەرزە بە کەلەپچەی ملوانکەکەت دیل کراوە؟ کچێ وەرە حەرفەکانی تریش بەرە چونکە لای خۆم بە بێکەسی و بە شێواوی بەجێ ماوە. دایە زەکیە. ئەی دایە گیان من لە پرچی سپی تۆوە بەفرم ناسی. تەنیا تۆ بوویت خۆشەویستیت لە ناو چاوی من نووسی. لە هەناسەی پاکی تۆوە شنەی شەماڵ دەهاتە لام. بە دووری تۆ پاییزم دی گشت گەڵاکان کەوتنە بەر پا. لە ناو چاوی میهرەبانیت خۆرەتاوت کردە هاوڕێم. بۆیە ئێستاش وەکوو مناڵ بە شوێن پێی تۆدا ئەگەڕێم. دڵت کردە پەڕەی سپی و تا بتوانم بیخوێنمەوە فێرت کردم کە فرمێسکم وەکو ملوانکە بهۆنمەوە. هەمیشە ناو فەقێیانەکەت پڕ نوقڵ و ترش و شیرین بێجگە لە تۆ کەسێک نەبوو بانگم بکا پڕ بە ئەوین. قەسەم بە تۆ، بە شیری تۆ، تۆ هاتیت و دڵمت خۆش کرد. تۆ بە جەرگی سووتاوەوە بە شیری خۆت منت گۆش کرد. گۆچان. تو ئەو چەترەی کە هاوڕێتە ڕۆژی تەم و باران و تاو. دەستت ئەگرێ و جێت ناهێڵێ تا ئەتداتە دەستی هەتاو. تو ئەو ڕێیەی یەکەم هەنگاو دەست پێ دەکات تا دڵی من. خۆزگە و ئاهم لێ ون نەکەیت بیخەیتە ناو دەریای بێ بن. وشکەداری چەماوە بووم بۆ دەستی تۆ بووم بە گۆچان. تا لەگەڵتا ڕێگا بکەم بە دوورت کەم لە داچەمان. تازە گوڵی چیم بۆ دێنی کە من دڵم هەڵوەریوە؟ لە هەواری خۆشەویستیت هیچ ئارامیم تیا نەدیوە. عەشق وەکو دەریا وایە چەند شەپۆل دەی لە جێی خۆتی. لە باڵندەی قەفەس ئەچی چەند هاوار کەی دیل و کۆتی. دڵم ئێستا وەکو ماسی لە تۆڕی تۆ نابێتەوە. چاوم وەک مۆم تا دوا تەمەن بە سوتان بۆت ئەتوێتەوە. زۆر ئەترسم ئیتر ناوم نەبیستمەوە بە دەنگی تۆ. وا بە جارێک کاڵ ببمەوە هەرگیز نەگەم بە ڕەنگی تۆ. بەڵام من هەر دیلی تۆم و قەت ئازادیم ناوێتەوە. دڵم ڕەگی لای تۆ دانا هەڵیکەنی ناڕوێتەوە. تۆ و چەترەی کە هاوڕێ تا ڕۆژی تەم و باران و تاو دەستت دەگرێ جێت ناهێڵێ تا دا دەستی هەتاو تۆ ڕێی یەکەم هەنگاو دەست پێ ئەکات تا دڵی من خۆزگە واهم لێ ون نەکەی بمخەیتە ناو دەریای بێ بن وشکەداری چەماوە بوو بۆ دەستی تۆ بووم بە گۆچان تا لەگەڵتا ڕێگا بکەم بە دوورت کەم لە داچەمان دڵم ئێستا وەکو ماسی لە تۆڕی تۆ نابێتەوە چاوم وەک مۆم تا دوا تەمەن بە سووتان بۆت ئەتوێتەوە دڵم ئێستا وەکو ماسی لە تۆڕی تۆ نابێتەوە چاوم وەک مۆم تا دوا تەمەن بە سووتان بۆ دەتوێتەوە. دەستەکانت خۆش بێ کاکە هەستی بەخێر بێیتەوە هەر بژی. سپاس. سپاس. کاکە سامان بچینە لای شاعیرێکی تر شعرێکی تر کەویش کراوە بە گۆرانی لایەن هونەرمەند ئیبراهیم ئەحمەدەوە و شعرێکی زۆر جوانە کە باس لە دابڕان و باس لە نەهامەتیەکانی ژیان و دووری ئەکات. پایزە کۆچ ئەڕۆی ئەڕۆی لەگەڵ شەوانێکی خەما لەگەڵ ڕێگایەکی تەما شەوقی ژیان چرایەکی بێ پەیمانە بۆ کوێ ئەڕۆی لێرە دڵمان دوو دڵداری ئێوارانن تاسەی غوربەت وەک ڕەهێڵەی پایزانە. مەڕۆ نەبا هەورەیەک لە ڕێ دڵت پڕکا لە گریانی ئەوسا لە بەر فرمێسکی ئەو بە گریانی من نەزانی. ئەڕۆی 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 لەگەڵ شەوانێکی خەما لەگەڵ ڕێگایەکی تەما لەگەڵ شەوانێکی خەما لەگەڵ ڕێگایەکی تەما ئەڕۆی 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 لەگەڵ شەوانێکی خەما لەگەڵ ڕێگایەکی تەما لەگەڵ شەوانێکی خەما لەگەڵ ڕێگایەکی تەما. دەنگت خۆش بێ کاک سامان بەخێربێنەوە کاک هەستی دەست خۆش بێت بچینە لای شعرێکی تر کەویش یەکێکە لەو شعرە جوانانەی ویش کراوە بە گۆرانی و ئاوازێکی جوانی بە بەردا کراوە کاک ئاماژە بە شتێ بکەم بەڵێ گیان. هونەرمەند ئیبراهیم ئەحمەد کەسێکی زۆر جوانە بەڵام تا ئیستە یەک گۆرانی هەیە ئەویش ئەو گۆرانیەیە وەکو خۆی بە زیندووی ماوەتەوە دەستخۆشی لێ یەکەم بزات نازانم میلۆدیەکە هین کێیە بەڵام ئەوە تر دیارە تێکستەکە ئەحمەد محەمەدە دایکی جوانی کردووە و بەرهەمێکی زیندوو جوانە ماوەتەوە. ڕاستە دەستەکانت خۆش بێت ئەم گەپە شعرەی تریش کە ئەیخوێنینەوە دواتر هێمن حوسێن هونەرمەند هێمن حوسێن کردوێتی بە گۆرانی تۆش بۆمان بڵێ ئەمڕۆ ئەمڕۆ هەموو شعرەکان تۆ بێ بۆمان بڵێ لە هەستیش ئەمڕۆ هاوکارت بوو. پەنجەرەی ڕوون. دڵی وەریو چیت لێ مەوێ کە تۆ ئێستا ورد و خاشی. تازە لە دوای هەڵوەرینت شنەی بەهار چۆن ئەناسی؟ تۆ هەر وەکوو گوڵی وەریو کە دابڕای لە ژیانت. چۆن لە هەورا خۆرێکی گەش ئەڕوانێتە ناو چاوانت. دەستی لەرزۆک چۆن ئەتوانێ دڵی شکاو کۆ کاتەوە لە ژوورێکی تەمتومانا ڕووناکییەک هەڵکاتەوە. لە مەغریب و ئاوابوونا هەتاو ئاوڕ ناداتەوە. لە شەوێکی پڕ گومانە کێ دەروازە کاتەوە. دڵی شکاو ئەی سەرچاوەی کانی ڕوونی ئەشکی چاوم. نازانم تۆ لە من ون بووی یا من لە تۆ بەجێ ماوم. دڵی. وەری و چیت لێمەوێ کە تۆ ئێستا وەرد و خاشی دڵی وەری و چیت لێمەوێ کە تۆ ئێستا وەرد و خاشی تازە لە دوای هەڵوەرینێ شنەی بەهار چۆن ئەناسی تازە لە دوای هەڵوەرینێ شنەی بەهار چۆن ئەناسی. دەستەکان خۆش بێ بەخێر بێتەوە کاک سامان وردە وردە بەرەو کۆتای پڕۆگرامە ڕۆین کۆتا شعر بخوێنینەوە و ئەم شعرە زۆر تایبەتە لێرەوە ڕێز و سڵاومان بۆ هونەرمەند ناسر ڕەزازی کە کردێتی بە گۆرانی و ئیتر لە دڵی هەمووماندا زیندووە هەم شعرەکە هەم گۆرانیەکە. من پێم خۆشە ڕوونکردنەوەیەک لەسەر ئەم میلۆدیە بکەم لەوانەیە لای زۆرێک ئەمە ئاشنا نەبێ ئەمە وەکو حەق چونکە ئەمە مافی هەر کەسێک مافی خۆیەتی چ میلۆدی خاوەندارێتی میلۆدی بکا. ڕێز و حورمەتم بۆ هونەرمەندی گەورەی کورد ناسر ڕەزازی ئەمە ئەم ئاوازە ئەم میلۆدیە موڵکی هونەرمەند حەسەن غەریبە لە شاری کەرکوک. مامۆستا ناسر وتوێتێوە بەڵام خاوەندارێتێکەی بۆ هونەرمەند حەسەن غەریب ئەگەڕێتەوە با ئەمە لای ڕوون و ئاشکرا بێ بەڵام ئیتر هەردووکیان چێژی خۆیان بەخشیەوە بە گۆرانیەکە و تێکستەکەیش زۆر باشە دەستەکانت خۆش وەکو ڕوونکردنەوەیەک چونکە ئەمە خاوەندارێتیە و مافە. باشە دەستەکانت خۆش بێت. بەڵێ خۆشەویستان وردە وردە بەرەو کۆتایی شیعرنامە دەڕۆین. کۆتا بەرهەممان کە لەلایەن هونەرمەند ناسر ڕەزازی وەکو باسمان کرد کراوە بە گۆرانی و کاک سامانیش ڕوونکردنەوەی لەسەردا دەستەکانت خۆش بێت. بە ئومێدم توانی بێتمان لەم پڕۆگرامە حەقێکی تەواو بە شعرەکانی مامۆستا ئەحمەد محەممەد بدەین و حەقێکی تەواو بە گۆرانیەکان بدەین دەستان خۆش کاک سامان کاکەستی دەنگتان خۆش و دەستان خۆش. بەڵێ خۆشەویستان تا پڕۆگرامێکی تری شعرنامە لەگەڵ دیوانە شعری شاعیرێکی تر پێتان شاد دەبمەوە بە خۆشەویستی و جوانی ژیانتان ئەسپێرم خواتان لەگەڵ. بارگەی غەم. بارگەی غەمم هەڵگرت و هاتمەوە بۆ شارەکەم. هاتم بەرەو دیاری شەنگی کەسوکارەکەم. بۆ باوەشی بەسۆزی دایکە دڵ سووتاوەکەم. تاکو بزانێ چەندە بەسۆیە ئازارەکەم. هاتووم وەکو شەماڵێک چڵ و گەڵا بدوێنم. پایزی غەریبی دڵ بە جارێک هەڵوەرێنم. کە من نمەی باران بم ئێوەش ئاوێنەی باخمن. هەرچەندە لێتان دوور بم هەنسک و ئاهی ناخمن. دڵم پرسەخانەیە، سەرم بەفری زستانە. هەمیشە خەم لە چاومە، باڵاترین میوانە. وەک باڵندەی لانەواز، تەرە و بێ ناونیشانم. چەند شیرینە کە دەڵێم من خەڵکی کوردستانم. چەند شیرینە کە دەڵێم من خەڵکی کوردستانم. بەرگەی غەمم هەڵگرت و هاتمەوە بۆ شارەکەم هاتم بەرەو دیاری شەنگی کەس و کارەکەم بۆ باوەشی بە سۆزی دایکم دڵ سووتاوەکەم تاکو بزانێت چەندە بە سۆیە زارەکەم بە سۆیە زارەکەم. دڵم پرسەخانەیە و سەرم بەفری زستانە. هەمیشە خەم لە چاوما باڵاترین میوانە وەک باڵندەی لانەواز دەرەو بێ ناونیشانم وەک باڵندەی لانەواز دەرەو بێ ناونیشانم. چەند شیرینە کە داڵێم من خەڵکی کوردستانم چەند شیرینە کە داڵێم من خەڵکی کوردستانم بارگەی غەمم هەڵگرت و هاتمەوە بۆ شارەکەم هاتم بەرەو دیاری شەنگی کەس و کارەکەم بۆ باوەشی بەسۆزی دایکە دڵ سوتاوەکەم تاکو بزانێ چەندە بەسۆیە زارەکەم بەسۆیە زارەکەم.